Jag gifte godan, bo vi kan didiki ha varsjänhavet. پارلمانی کردستان درگای خو پالاوتنی با پستی سروچیریم کرده و مرجکانی پالوراویشی با او پست را گیان که دبید تمنی لا چل سال کمتر نبیتو خلچی هرمی کردستانو شارزای سیاست بی. جگری دومی سروچی پارلمانیش لا کنفرانسی که راجنامه نوسی دار را گیان سی روش لا بردم او کسانه دایا که دیانویت خویان با پستکه بپالیوتو همو کس که او مرجانی تیدا بید. دەتوانێت ئیمڕۆ کە دەرگای خۆپاڵاوتن کراوە و بۆ ماوەی سێ ڕۆژە ئەم دەرگای خۆپاڵاوتنە بەردەوام دەبێتن و ئێمە وەکو دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان لەم ڕۆژەوە چاوەڕێ دەکەن سیڤیەکان پێشکەش بکرێتە بۆ دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان. خواستی پارتی بۆ دەنگدانی ئاشکرا بە سەرۆکی هەرێم لە یاساکەدا جێگیر کراوە کە مەبەستێتی بزانێت ئەندامانی پەرلەمانی یەکێتی و گۆڕان کە ڕێکەوتنی سیاسی لەگەڵ کردوون کامیان دەنگ بە سەرۆکی هەرێم دەدەن و کامیان دەنگی پێ نادەن. ئەندامێکی پەرلەمانیش لە فراکسیۆنی یەکێتی دەڵێت با پێی ڕێکەوتنیان لەگەڵ پارتی جێگری سەرۆکی هەرێم بۆ ئەوانە بۆیە دەنگ با کاندیدی پارتی بۆ سەرۆکی هەرێم دەدەن. دوای ئەوەی کە ڕێکەوتنی سیاسی و ڕێکەوتن لەسەر پۆستەکان کراوە ئێمە پابەندی ڕێکەوتنەکەین و دوای ئەوەی کە ئەمە جێگری سەرۆکی هەرێممان بەردەکەوێت لە مؤسسەی سەرۆکایەتی هەرێم و وەکو یەکێتی نیشتیمانی کوردستان کاندیدی نییە لە بۆ سەرۆکی هەرێم دەنگ دەدەین بە سەرۆکی هەرێم. فراکسیۆنەکانی نەوەی نوێ و کۆمەڵ و یەگرتوو ماوەی دوو ڕۆژە سەرقاڵی گفتوگۆن بۆ ڕێکەوتن لە سەرهەبوونی کاندیدێک بۆ سەرۆکی هەرێم لە بەرامبەر نێچیڤان بارزانیدا کە تا ئێستا تاکە کاندیدا بۆ ئەو پۆستە. فراکسیۆنی نەوەی نوێش دەڵێت لەبەرەوەی لە ماوەی ڕابردوودا هیچ کاندیدێک نەبووە لە بەرامبەر کاندیدەکانی پارتی پێیان باشە ئەم جارە کاندیدیان هەبێت. ئێمە گفتوگۆمان لەگەڵ هەر یەکە لە کۆمەڵی ئیسلامی و یەگرتووی ئیسلامی کوردستان کردووە. ئێمە پێمان باشە بە هەمومان کاندیدێکی هاوبەشمان هەبێ و هەموو ئەو لایەنانەی کەوا لە دەرەوەی دەسەڵاتن پێکەوە دەنگی پێ بدەین و جگە لەو دوو لایەنانەش ئەگەر لایەنی تریشەوی بێتە بەرەی ئێمە پێکەوە دەنگ بە کاندیدێکی هاوبەش بدەین ئێمە پێشوازی لێ یەکەین. سەبارەت بە هەبوونی کاندید لە لایەن جوڵانەوەی نوێ دیارە لە دوو ڕۆژی داهاتوو ئەو پرسە یەکلایی ئەبێتەوە ئەگەر لایەنەکانی تر نەهاتنە پێشەوە. لە ماوەی سێ ڕۆژدا دەبێت لایەنە سیاسیەکان کاندیدیان بۆ پۆستی سەرۆکی هەرێم ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان بکەن و لە دە ڕۆژیشدا هەرێم دەبێتە خاوەنی سەرۆک لە دوای دەستبەکاربوونی سەرۆکی هەرێم ڕێکارەکانی دەستبەکاربوونی سەرۆکی حکوومەت و پێجێنانی کابینەی نوێش دەست پێدەکات. هێرش قادرێن ئارتی هەولێر. و تەبێژی دادگای سلێمانی ڕایگەیاند ئاگاداری بڵاوکردنەوەی ڤیدیۆی دەستگیرکراوانی نەوەی نوێ نین دەژڵێت کاتێک دەست